ئێمە ناڵی کەس زیادە لەم هەرێمە هەمووان پێویستین بەڵام بەخۆ ئەو وڵات بەڕێوەبردن نییە. ئاوا وڵات ئیدارە نادرێ، خەڵک هەمووی ناڕازی بێ، هەمووی ناومێت بێ، هەمووی ڕەشبین بێ، پاشانە تۆ ئیدعای زلزل بکەی، وا دەکەم و وا دەچم با بە خۆتۆر حکوومەت بووی، ئێستا ژەر حکوومەتی بۆ نایکەی کێ دەستی گرتووی؟ پارتی وێکێتی بۆیان نێ بانگەشەی هەڵبژاردن بکەن، هەر پێم سەیرە بانگەشە دەکەن، با بە تۆ حکوومەتی، ئەوە تۆ هەموو شتت لەبەردەستە، ئەوەی کە دەڵی دەیکەم بیکە چێ دەستی گرتووی؟ ئەتۆ شورتەت بەدەستە، پێشمەرگت بەدەستە، قووەتت بەدەستە، پارەت بەدەستە، عەلاقات هەموو شتت بەدەستە، بۆ نایکەی کێ دەستی گرتووی؟ معارەزە بۆی هەیە بڵێ دەیکەم، بەڵام تۆ بۆت نییە بڵێ دەیکەم، فەرموو بیکە چێ دەستی گرتووی؟ من چاڕوانیمان هەیە لە خەڵک، لە خەڵک و جەماوەری موسڵمانی هەرێمی کوردستان، بەڵکو فراوانتر لە خەڵک و جەماوەری موسڵمان لە هەر کەسێک کە لەم هەرێمەدایە، ئەگەر نوێشکەریش نەبێ، ئەگەر موسڵمانیش نەبێ، مادام حەز دەکا زوڵم نەمێنێ، با لەگەڵماندا هاوکار بێ، دەستبارگر بێ. ئێمە چاڕوانیمان هەیە لە هەموو ئەوانەی ڕوودەکەن لە قیبلە، هەموو ئەوانەی ڕوودەکەن لە قیبلە، بە سۆفی و سەلەفیەوە، بە دەروێشەوە، هەرچی نوێشکەرە، هەرچی موسڵمانە، بەڵکو هەر کەسێک کە لە زوڵم بێزارە، لە گەندەڵی بێزارە و چاوەڕێ دەکا کە ئەم واقعە بگۆڕدرێ، دادگەری تێدا بچەسپێ، تەبایی تێدا هەبێ و خێر و بێری ئەم وڵاتە بۆ خەڵکی ئەم وڵاتە بێ، نەک تەنیا بۆ چەند ماڵێک بێ. کێ دەنگی پێداون؟ کێ لەگەڵیان بووە؟ کێ تەزویری بۆ کردوون؟ یاخود کێ لە ئاستیاندا بێدەنگ بووە؟ کە بەداخەوە بێدەنگەکان زۆر زیاتر بوون لەوانی کە دەنگیان پێداون، ئەوانەی کە بێدەنگ و بێهەستونەست و بێهەڵوێست بوون، ئەو خەڵکەت بەرپرسیارە. بێمە سەر تەوەری سێم و کۆتایی ئێمە دەمانەوێت چی بکەین؟